کارمەندانی دەستگای گشتی کاروباری مینن کۆمەڵێک پاشماوەی مین و تەقەمەنیان لە چێڵگە مین ڕێژکراوەکان کۆکردوەتەوە لەو شوێنە دوور لە ئاوەدانی لەناو دەبردرێن ئەمڕۆ لە بن تیای بەردەبووک چارەسەریان بۆ دەکرێ و لە ناو دەبردرێن بریتیە لەو ژمارەیەکە لەو ژمارە زۆرەی کە کۆکراوەتەوە ئەمڕۆ ژمارەیەکیان بە قۆناغ بە قۆناغ چارەسەریان بۆ دەکرێ و لە ناو دەبردرێن بریتیە لە 367 مین و پاشماوەی جەنجی گرفتی سەیارەمان هەبوو بۆ گواستنەوەی تیمەکان بۆ ناو حەقل و ئەو شوێنانەی کە پیس بووە بە مین و پاشماوەی جەنجی لە ڕێگای وڵاتی سلۆڤینیا کە ڕێکخراوێکیان هەیە بە ناوی ITF لە هەرێمی کوردستان ئۆفیسی سەرەکییان لە هەولێرە تواندرا فەندێک دابین بکرێ توانیان هاوکاریەکی باشی دەستگای گشتی کاروباری مین بکەن بەوەی کە لە ساڵی 2022 شەژمانگی کۆتایی 2022 سی سەیارەمان بۆ بەکرێ بگرن کە خۆیان کرێ و ئیجرەی سەیارەکان دابین بکەن. ئیداری سۆران یەکێکە لەو ناوچانەی ڕوبەرێکی زۆری بە مین و تەقەمەنی و چێڵگەی بە مین ڕێژکرا و پاشماوەی جەنجی زۆری لێیە. بە تایبەتی سنووری باڵەکایەتی و برادۆست دوای 30 ساڵ کارکردنی دوای 30 ساڵ کارکردن و بە دواداچوونی تیمە مینلابەریەکان لە ڕێکخرا و دەزگا و دامەزراوەکانی تایبەت بە مین و تەقەمەنی ئێستا چەند چێڵگەیەکی نوێ دۆزراونەتەوە کە پیسبوون بە مین و تەقەمەنی سێ تیممان لەو شوێنە کار بکەن بەهۆی هەڵکەوتەی جوگرافیای شوێنەکەەوە بەهۆی ئەوەی کە ڕێژەیەکی زۆری ناوچەی گەشتیاری لەو دەبەرە هەیە و دواتریش بەشێکی زۆری خاچی زەوی کشتتوکاری لەو ناوچەیە خەڵکێکی زۆریش بە ئاژەڵداری و مەرداری و سەرخاڵن بۆیە تیمەکانمان خستۆتە کار لێرە سێ تیممان ئێستا کار دەکەن و هەوڵ دەدەین لە داهاتوو وەکو جەنابی سەرۆکی دەستگاش ئاماژەی پێدا بە جێرە ئیمکانیت چەندی ئیمکانیتمان باش بی ئێمە ڕوو لەو شوێنە دەکەین کە پێویستە کاری زیاتری تێدا بکەن. کۆی گشتی ڕوبەری پیسبوو لە هەرێمی کوردستان 776 کیلۆمەتر چوارگۆشە بووە تا ئێستا 255 کیلۆمەتریان پاک نەکراوەتەوە بەسەر 332 چێڵگەی مین ڕێژکراو دابەشبووە کۆی گشتی قوربانیان تا ئێستا 13527 کەس شەهید و بریندار بوونە لەم ساڵ 33 بەرکەوتی مین و تەقەمەنی هەبووە 5 کەسیان جیانیان لەدەستداوە اسماعیل عوسمان کورسات نیوز بەرزایەکانی چیای کۆدۆ لە سنووری باڵەکایەتی